ڕابوێرە بەنان واوێ بەنان واوێ سەردەمە وێنە ئای های بۆ هەر جوان و جوانکارێ ئەو کورتە ژینەی دەیبینی دێو دەروەچەوان. خۆیەتی خۆت کوردایەتی خۆت مەفرۆشە چاودانۆ هەر جوان و جوانکارێ ئای ئای. ئاخ ئاخ ئای ئای ئای. ئەلا ئەلا. بەخێر بێ کوڕم ئەو. ئەلا بابا. لاوکی دەرێم ئەو تەلەفۆنات ئاگات لێیە تۆ. ئەلا بابا ئەلا بابا. خۆش بی کوڕم بەخێر بێی. بابە جیان. بابە کوڕم. دەلەم بابە ئیشتەم ئەتوو ئەوە چەند سالە قۆریات گۆرانی دەلێی؟ کوڕم ئەوە عومری بابە دەگاتە 70 ساڵ. بەلێ. باشە ئەوە 60 ساڵە 62 ساڵە بابی تو گۆرانی دەرێی. ئێستا تازە بە تازە تو لە من دەپرسی چەند ساڵە گۆرانی دەرێی؟ بابە ئەمن دەزانی چی ئەم بەلاسی پێ برێم ئیشتم ئەمن جگم دەسوتێ ئەمن بلیم دەکولێتەوە. دەولەمەندەکان بەرپرسەکان دلیان خۆش بی هەر قۆریات و گۆرانیتان پێ دەلێن دلیان ناخۆش بی هەر قۆریات و گۆرانیتان پێ دەلێن تخوا ئەدی ئەنگۆ کا ئەوەنگۆ ژیان ئەنگۆ تێدانانە لۆ تاکو ئێستاکە ژیانی ئەنگۆیان خۆش نەکردیە بابە. ئای هەی ئەمەش زۆرمان کرد زۆرمان گۆ ئەوە تەقاعودیش بووینە چاومان لە قاپی خوایە ئیشاڵا ئەوانیش شتەکمان لۆ دەکەن باشە؟ بەلێ بەلێ. Ayamalar karşı göz haramı Yüreğime koydun kafir kızı dertten veremem. Can babam can babam. Demen Allah bu zalim paleşten oynadım şatranç. Attım utanmaz bu palacın işine hile katılmaz. Qurban qurban babam. Ucuda var oğlum biri birinden seçilmez. Bir ayrılık bir yoksuzluk bir nenesi ölmüş dünyada bir körün ölüm. Kurum. بەلێ. دەرکەی قاپت قەبە قاپت چم دە؟ قاپی دەکەم قاپی دەکەم. قاپت قاپنە زێر دەیت سەریع. ئەی هەوار ئەی هەوار لا حول ولا قوة إلا بالله بەخ چم دیجادە. هی. بەخشم دە چم دە. سلام علیکم. سلام سلام قای بەخێر بێ فەرموو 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 بابم بەتەن ناس فەرموو. بابا دەماری ها. فەرموو پێسکۆ فەرموو فەرموو. سلام علیکم. ئەی سلام. داقەت چم دادەنیشی بەخوای دادەنیشی والله بەخوی وەزت بووە. بەخێر بێ قاید. زۆر زۆر بەخێر بێ. قەلبت تەواو نییە؟ واللهی بڕۆکە قەتم تاوانە نەخۆشم. سادە هەندێک ئینشاڵڵا. ئەوە برینداری کردم گوتی چیان لۆ فەنانەکان نەکردی و ئینشاڵڵا دۆشمان دەکەن باش دەبی بەتەمای ئینشاڵڵا باش دەبی ئینشاڵڵا. بەلێ. وەڵای ئەم لۆ ئیشێکی هاتبوو. خێر برێ. ئەتوو لە جێی مامانی. بەخۆ دەزانی ئەمە مامانمە؟ نا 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 چ نێ. باز دەکە لە باتی باب. ئەوە داخوازی شیرینی خوشکم دێ. عەمۆ نادر. ئەگەر بێ. ئەو کاکە ئەو کاکە ئیستەم باسی چ نادر نادر ئەو 70 سالە بابم ناوی قاتلە ئەم نادر لە چی نێستا؟ بە قورئان ڕاست کاکە دەکەم. مام ناو قادرێ نادرەت لۆ ناوم دەبوو. مام قادر ئەوە داخوازی خوشکم هاتێ بڕێک بەلێ. شەوەش بوومە لێ مەگرن ها. چیاتە داخوازی؟ زەلامە کاتێ داخوازی. کونە و بەناسیتە؟ ئەرێ بەخوای. کونە ئیشتەمەدی کونە کونە دوای چ لەوەی دەکەن؟ ناوی چییە؟ کونە لە دەهامی دام قەسابی. کورە دەبا لە خۆی وەبرێ. ولا والله. با لە خۆی وەبرێ. ولا والله دەهام دنیا خلاص. خێرە تێک کورە مەدەم دەبا برا. تێک داتن. جارەکەی ئەمە دیشە. قاید قاید. ئەوجا من دەبی بڕۆم درەنگمە ئیشم ئەتوو ئەستە هەیە. بڕۆ. بەس تاخیر نەبی بێ. تاخیر نامێ ئێستا ئاوەکی بەخۆم دا دەکەم دێم. ئا چاوەکەمی خواحافیز. ولا قولت بەسەر لە دەست دەهامی چێوە دەچی؟ بابا. بەرێ. بە قوربان بەجێم بکە نەکەی نەچی کورە دوای تاقەتی دەهام قەسامان نییە بابا. کورە ئەمن چی شمای لەدا ئەمن دەچم لە باتی بابمە دوو قسەی خێر بکەم. والله بابا ئیشتم کەیف خۆتە ئەم لۆخم لە مالێ دادەنیشم پاڵ دەمە لۆخت کەیف خۆتە ئەمن پێم گوت. ئەتوو پاڵ حەق نەبی ئەمن دەچم والله. لە باتی بابیمە. والله دەهامی بناسم دەیکاتە قەسابخانە. کاکە زۆر زۆر بەخێر بێ. سەلامەت بی یاخوا چاوەمان دەکەم بابا. ئەوە چییە کوڕم نەدەگرێت چییە؟ شیرین دیدی لە جێی باوم دانیشتێ. ئەگە بابی ڕەحمەتی ما باوە لەوێ دادەنی. کوڕم بۆچی بابتان بەخ کچ. بەخێر بێ سەرچاو فەرموو. بە من برێ تووشت چییە کاکە؟ مامە گیان من پیاوێکی بازرگانم ئیتر دەوڵەمەند بوو ئیش و کاری بازرگانی دەکەم. باشە لە کوێ دەژی؟ مامە گیان ئەمن بەنیازم لە بەغا بژیم. ئەمن جێومەکانم بۆ نییە وەکو ماری بێ ئیجازەوە هەر دەقەی لە شوێنێکم ڕۆژێک لە بەغام مانگێک لە سلێمانیم هەفتەیەک لە هەولێرم. دوو هەفتە لە موسڵم، ئاوها بەو شێوەیە. ئێستا بەنیازی ئەتوو لە چێ دەرێ بژی؟ ئەمن بەنیازم ئیشەڵا لە بەغدایە بژیم. یەعنی ئەتوو بەتەمای خوشکم بێ بەغدایێ؟ ئەی بەڵێ ئیشەڵا لەوێ ئەژین یەکجاری لەوێ دادەنیشین. شتی وانیە بابە شتی وانیە ئەمە کو دێینە بەغدایێ؟ ئێ باشە ئەو کچە گەر نەهاتە بەغدایێ؟ خوشکم ئەتوو دەچیە بەغدایێ؟ ئەرێ وەڵا مام قادر ئەمن ڕازیمە چون ئیش و کارەکەی لەوێیە و دەیهەوێ ژیانی ماش بگۆڕێ بەڕاستی. شتی وانیە. کورە شتی وا هەیە. کو دێنم بچتە بەغدایێ بابە ئەمە نایەلی بچتە بەغدایێ. بەشکو ژیانی دەگۆڕێ دەراوەسە سەبرە نا بابە نا ئەمە لێو کانە بچینە دەرێ کورە ئەمە لە هەولێرێ گەورە بووینە ئەوە شاری باو باپیرانمانە کو دەتانێ ئەو شارێ بەجێ بێلین ئەمن وەکی ماسی وامە. کورە شتی وا هەیە ئەمنش وەکی کەنغەریمە لەو شارێ پازدەم ئەو شارێ بەجێی خۆم دەکەم. کورە لێت دەدەم ها. کورە لێت دەدەم ها قای. سەبرە کانە سەبرە. کورە نەکە کورە. ئەوە لە منت دا وای ئەوە لە منت دا دەڕۆم بمارەی دەڕۆم. کورە نەڕۆی کورە نەڕۆی کورم نەڕۆی. لێگەڕێ زۆر عەسەبی بووم. ما خالد تدخل مەکە ها. وەرە کاکە لێرە مشکلەکە وەرە کاکە وەرە ئەتوو چی ئەتوو خاتر خوای ئەتوو ئەو نەگبەتت چی هاتی بۆ مەڵێ ئەو ئەوە چی ئەو نەگبەتت؟ یا کورە من کۆ لۆ کاری خێر هاتم چۆزانم خوشی خۆم نادەم 51م لەوی دا سەتێش لەو دەرم بڕۆ دەرێ بێ با بڕۆ دەرێ. شی خێرێ چ حالی تووڕە بوومە زۆر عەسەبی بوومە. خدە دەوەرە کاکە وەرە با بڕێن دێ برام ئەوڕۆ زۆر هیلاکم بەڕاستی. هیلاک چی چت کردیە؟ لە جێی خۆداغا و کوێخا دانیشی بەس ئەمران دەکەی شەکان دەم بە من کردیە. مێشکم هیلاک بوو مێشک بە سای ئەو تەلەفۆنات و شتەی ئەدی. هەر لێی گەڕێ کاکە با بڕۆین. ڕای وەستە کە لێرە بۆ شەوی وەرە کاکە وەرە. ئەو برادەرەکەی تو نییە؟ بەرێ وەڵا هەوە دەوەرە. دەبڕۆ توخوا زانی چ بکە تو بڕۆ دەستی ماسکە تەکلیفی لێکە بابی. کورە دەوەرە دێ وەرە. بزانە. مشای دێرە قوڕمیش کرد. وا مۆنە مۆنەوە. ڕایت ڕایت ڕایت. وەڵا ئەرێ بۆش. کوردە قسە بکە قسە درم تەقی کاکە. کورە کاکە ئەو گۆش زەویە بەدری من ناسوڕێ دیسا دیسا شکا. چ شکا دیسا؟ شوشێ. درم شکا لەگە قایدی بەشەڕ هاتم. ها ئەوە زانکۆکە چ شەڕتان نەبووە 24 سەعات دایمە شەڕ مشکلەتان هەبوو. چی بۆ دیسان دەبرێ دەی؟ دەری کردم. پا جۆکەی مشکلەیە ئەو شۆرە کلەمە لە کلەمە بۆ تا هەر وامە. کورە تەواوی کردمە کردمەی چ؟ لۆ. کورە بام زانی دونیای خرا دەکا. نا نا ئێستا من فکرەکم هەیە لەو فکرەی تەتبیقی دەکەم و دەبمەوە. فکرەی چت هەیە؟ فکرەکە لە ڕێ لە بۆتان باس دەکەم بڕۆن بە دوم کەون. کورە وەرە بابە مەڕۆن وەرە. ئەی هەوار ئەو کوڕ ئاخری سەریمە فتارە دەدا. کورە بە خۆمان دەچی لۆ مارە با پێی غەدرە زری بەمە توندێ بی زۆرە بێگانەش بینەوە مارە. هەمووی شەکەری ئەو سایلەی بە خۆم بیکەم. مەگریە کچم مەگریە خوا گەورەیە خوا هەر ئەو زەلامە لە دنیایە نییە بەس کوێ کەشکە بۆ قسمەتن لۆ دەگری وەرە وەرە نەکبەت وەرە تۆ ئەو ئاینەوە چ بلۆ من بایە ئەو برایە دەربەدەر کرد لێ ناگەڕێ یعنی ئەو قوڕە سەر ئستەمالی حال ماڵ و حالی خۆی لۆ مام قادر منم بەردە. بەردە. کورە کاکە بەردە. چ بەردەم چ؟ کورە بەردە خیکام خیکام. کورە ئەوە بەرم دای ئەتوو لۆ بوویە سەبەبی ئەو قسەی نەتێش مێر بەو کابرایە بکە. وەسەتی ڕەحمەتی بابمە ها باشە ئەو مێر بە کابرایە چ بکا لە بەغدایە ئەمە کو بچم سەردانی بکەم کو ئاگام لێ بیتێ. کورە خۆ هەر داتەوە بە مێوانی. کورە بابە چا پێنج مانگ جارێک ئەمە چ ئاگام لێ لێ غەدری لێ دەکا لێی دەداتن شتی وا نییە. کچم مەگرێ خوا گەورەیە خوارەوە قسمەتت نیە تو مێردی. توخوا بەستە بێدەنگ بن من شووی ناکەم ئیدی. کچەکە یەک دەدەم یەکەشکە بە قورعان بمێ چ عەجەلەتە. خۆتە دەکەی ناکەی چیشم پێیە. کاک ئەتوو نییە زۆر بێ عەقڵی ئەتوو زۆر بێ دەماغی هەر بە قسەی خۆت دەکەی ئەو ماڵەشت تێک دە دەبڕۆ ئەتوو چم لێ بیست. وەی ئەگە اختیار نەدەبووی بەخۆم دەمزانی چ دەکەم ئەمە قایدم پێ دەرێن کە لەمەم دە ڕەقە عەین تای ڕەحمەتی بابمە. بۆ خۆ وەر خەریکی ئەوە بە تۆش.